خۆشەویستەکانم هەندێک شت هەیە حەڵاڵە، هەندێک شت هەیە حەڵاڵە، بەڵام ئەبێ ئینسان میانە ڕەو بێ تیایە، ئەگەر زیادە ڕەوی بکەی خوای گەورە قەدەغەی لێ کردووە. پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیه وسلم قەدەغەی لێ کردووە. لەو حەڵاڵانەی کە زیادەڕەویکردن تیایا قەدەغە لێکراوە، قسەکردن، خواردن و خواردنەوە، خەوتن. ئێمە زیاتر تەرکیز دەخەینە سەر یەکەمیان کە قسەکردنە لە وتاری ئەمڕۆمانە. خۆشەویستەکانم، هەر کەسێک قسە زۆر بکات تێئەکەوێ. هەر کەسێک قسە زۆر بکا دڵی ڕەق ئەوێ. پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیه وسلم ئەفەرمێ لا یستقیم ایمان عبد حتی یستقیم قلبه ولا یستقیم قلبه حتی یستقیم لسانه. کەسێک ئیمانی تەواو نییە، ئیمانی مەزبووت نییە هەتاوەکو دڵی ئیستیقامە و بەردەوامی وەرنەگرێ لەسەر دین و لەسەر ئیمانداری. وە دڵیش ئیستیقامە وەرناگرێ، بەردەوام نابێ هەتاوەکو زمان ئیستیقامە وەرنەگرێ و بەردەوام نەبێ. ئەمە فرمایشتی پێغەمبەری خۆشەویستمانە صلی اللە علیه وسلم. دڵ ئەبەسێتە زمانەوە پێغەمبەری خۆشەویستمان. ڕاستیەکەی خۆشەویستەکانم پێویستە هەموومان بیزانین. تا ئەم ساتەوەختە کە من ئەیبینم زۆرێک لە موسڵمانان زمان ناژمێرن لە کردەوەکانی خۆیان، یانی حەسابی ئەوە ناکەن کە زمان بەشێکە لە کردارەکان، هەرچی لە زمانیان دەرەچێ گوێی نادەنێ. زۆرینەی موسڵمانان خۆشەویستەکانم خۆیان ئەپارێزن لە کەبائیرەکان، زۆرێک لە مسوڵمانان یان زۆرینەیان نوێژەکەن، زۆرینەیان شەریک و هاوبەش بۆ خوای گەورە بڕیار نادەن، پیاو ناکوژن بە ناحەق، زینا ناکەن، دزی ناکەن، بەڵام زۆربەی زۆری مسوڵمانان زمانیان بەڕەڵا ئەکەن. کە ئەمەش مەسئەلەیەکی زۆر خەتەرە و بە کەمیشی ئەزانن، وا ئەزانن یەکێکە لە گوناحە بچووکەکان. هەروەکو نموونە بۆ جەنابتان ئەیهێنمەوە، جاری وا هەبووە کۆمەڵێک لە مامۆسایان و لە پیاومەعقوڵان لە ماڵی مسوڵمانێکا دەعوەتن، ئەم عایلەیە موناسەبە و بۆنەیەکیان ساز کردووە، هەوڵیان داوە خۆشەویسترین کەسان یان نزیکترین کەسان لە خواوە دەعوەت بکەن بۆ ئەو موناسەبەی خۆیان. خێزانێکی ڕێک و پێک، ژن و پیاو هیچ کێشەیان نییە، هیچ مشکیلەیەکیان نییە، دڵیان بە دین و دونیای خۆیان خۆشە. کاتێک کە نان حازر ئەکرێ و ئامادە ئەکرێ برنجەکە باش نەکوڵاوە. یەکێک لە ئامادەبووانی مەجلیس دەمی خۆی ناگرێ، لە جیاتی سوپاسکردنی ئەو ماڵە کە ئەم ماندووبوونەیان چەشتووە، ئەڵێ وەڵا برنجەکە نەکوڵاوە. پیاویش گوێی لە قسەکە ئەبێ یەک کێشەیەکی گەورە دروست ئەبێ نزیک ئەبێتەوە لە تەڵاقدان تەبعەن تۆرانی چەند مانگێک نزیک ئەبێتەوە لە تەڵاقدان بە فەزڵی خوای پەروەردگار خوای تەعالا مامۆسایەک و چەند کەسێک ئەکاتە سەبەب کەوا جارێکی تر بیانخاتەوە یەک. ئەمە قەتڵ نییە. زمان تاوانەکا. زمان ئەتوانی بڵێی ئەبێتە مایەی ئەوەی کەوا عایلەیەک بشێوێ و خێزانێکیش بشێوێ، بەڕێزتان ئەزانن ئەنجامەکەی ئەگاتە کوێ. پیاوێک تاجر دەوڵەمەند ئەچێ سەردانی برازایەکی خۆیەکە، برازاکەی چەند ساڵە ڕاتبێکی حەڵاڵی هەیە، کۆششێکی زۆری کردووە توانوێتی خانوویەکی 60 متری بۆ خۆی بینا بکا. مامەشی بەبێ ئەوەی لە ژیان یارمەتیەکی دابێ، بەبێ ئەوەی حەتا تەنانەت زەکاتەکەی خۆشی پێدابێ، کە ئەچێتە ماڵەوە ئەڵێ ئەمە چیە 60 متر؟ ئەبوایە خانوویەکی جوانتر و چاکتر و خۆی تەبعەن قەسرێکی هەیە یان چەند خانوویەکی هەیە ئیتر بە حەڵاڵ و بە غەیری حەڵاڵ کۆی کردوێتەوە ئە لەوێ ئەم خێزانە خنجیلانەیە کە زۆر دڵیان بە خانۆکەی خۆیان خۆش بوو دوای کۆشش و ماندووبوونی چەند ساڵێک گەشتنە ئەوە لەبەر چاویان ڕەشێکە. ئەمە تەبعەن لەوانەیە ئێمە ناوی نەنێین کوشتن یا ناوی نەنێین زینا یا نانی ناوی نەنێین دزی، بەس ئەگەر ورد ببیتەوە نەتیجە و سەرەنجامەکەی دوور نییە لەو گوناحانەوە. گەنجێک تازە ژنی هێناوە لە مارکێتێکا لە لای پیاوێکی بسوڵمان ئیشەکا، پیاوە بسوڵمانەکە دەستی ئەڕوا، سەرەتا وەسفیان کردوە کە گەنجێکی دەست پاکە، سەرەتای ئیشی ئەڵێ من مانگی 300 هەزارت بۆ ئەبڕمەوە لەگەڵما ئیش بکە، مەبەستی ئەوەیە تاقی کاتەوە بەرە بەرەیش کە بزانێ شایستەیە لە نیەتی خۆیا دایناوە بۆی زیاد بکا تەنانەت شتی تریشی بۆ ئەنجام بدا. بەڵام لێرەیا کەسێکی دۆستی ڕۆژێکیان ڕێیەکەوێتە ئەوێ ئەڵێ بە چەندێ ئیشەکەی تۆ لەم مارکێتە؟ ئەڵێ بە 300 هەزار. ئەڵێ 300 هەزار؟ بابە تۆ مستحەقی 500 وەبانی، حەیف نییە تو 300 هەزار هەر لە بەیانیوە هەتا ئێوارە لەم لێرەیا سجنی؟ لا حول ولا قوة الا بالله. ئەم گەنجە وەکو چۆن بڵێی شەیتان چپاندبێتێ گوێیە، هێواش هێواش لار ئەبێتەوە و دەسەکاتە بۆڵە بۆڵ کردن و ئەم پارەیە کەمە و ئیشەکەی وە جوانی ئەنجام نادا و لەوەدا ئەبێتە هۆی ئەوەی خاوەنی مارکێتەکە دەریەکات و دوای ئەوەی کابرای دۆست کە ئەو قسەیەی بۆ کرد هیچی بۆ ناکا ئەمیش هیچ کاسبیەکی نیە و هیچ ئیشێکی نیە و ئەکەوێتە ماڵ و دەی ئیتر ببینە خێزانی و کێشەی خێزانی چۆن سەرهەڵەدا. خۆشەویستەکانم ئەمە هەندێ نمونە بوو لەو نمونە زۆرانە کە ڕۆژانە جەنابتان خۆتان و خەڵکی تریش ئەبینن تووشی ئەبێت. ئەمە لەبەر چاوی زۆرینەی زۆرمان ئەمە کەبائیر نییە. گوناحی گەورە نیە بەڵام کە ورد ئەبیتەوە لێی هیچی کەم نیە لە گوناحە گەورەکان خۆشەویستەکانم بەڕاستی ئافاتەکانی زمان زۆر خەتەرە زۆرێک لە مسوڵمانان بەس ئیشیان نەقد گرتن و ڕەخنە گرتنە هەر کاتێ بێتە قسەکردن ئیلا زیان ئەگەیەنێ. دائیمەن خۆی بە بەرز ئەزانێ تەبعەن ئەمە لەناو ئافرەتانیشا و لەناو خوشکانیشا زۆرترە موناسەبەیەک ڕوئەدا جاری وا هەیە ئەو ئافرەتە ئەڕوا چەند بازنگێکی دراوسێکەی یان برادەرێکی بە ئیستعارە ئەهێنێت ئەیکاتە دەسی و ئەڕواتە ناو ژنان و لەوێ دائەنشێ و ئەڵێ ئەمە مێردەکەم بۆی کڕیم و لەناو ژنی فەقیرە کە ناتوانن ئەوە بکەن. خۆی هەڵەنا و ئەوەش ئەبێتە مایەی ئەوەی کە کێشە دروست ئەبێ لە ناو خێزانەکانی ترە. مناڵەکەی جاری وا هەیە زۆر مناڵێکی چاک نییە بەس کە ئەڕاتە ماڵی برایەکی یا ئەڕاتە ماڵی برای مێردەکەی دەست ئەکاتە وەسف و سەنای مناڵەکانی خۆی، ئەوانیش دڵیان لە مناڵەکانی خۆیان ڕەشە بێ، بە تایبەت لەم زروفە کە مناڵ خۆتان ئەزانن حاڵی چیە. ئەمە هەمووی کێشەیە بەڕاستی خۆشەویستەکانم. ئەمە ئەگەر ئێمە وابزانین شتێکی ئاساییە، شتێکی ئاسایی نییە. کۆمەڵگای ئێمە بە ئەم شتانە بەڕاستی لەت لەت و پەت پەت بووە. شەیتان لەسەر زمانی خەڵکانێک دێتە گۆ، ئەبێتە قسەیان لەسەر زمان ئەکا، ئەو قسانەش ئەبێتە مایەی ئەوەی کەوا ژن و پیاو لەیەک ئەبن، دایک و کچ لەیەک ئەبن، باوک و کوڕ لەیەک ئەبن، شەریک و شەریک لەیەک ئەبن، دراوسێ قین لە دراوسێکەی هەڵەگرێ و کێشەی بۆ دروستەکا. تەنها نەقد، تەنها ڕەخنە، تەنها فیزلی و خۆبەگەورەزانین و شتەکانی خەڵکیش بەکەم ئەزانن. هەر کەسێ قسە زۆر بکا براکانم هەڵەیش زۆر ئەکا. ئیمامی شافعی ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ، احفظ لسانک ایها الانسان لا یلدغنک انه ثعبان کم فی المقابر من قتیل لسانه کانت تهاب لقاءه الاقران. ئیمامی شافعی ئەفەرمێ زمانی خۆت بگرە ئەی ئینسان با پێتەوە نەدا بەڕاستی لە ئەژدیها خراپترە زمان ئەگەر پێتەوە بدا چەندین خەڵک هەیە ئێستە لە گۆڕستانەکانان یەعنی مردوون کوژراوی زمانی خۆیانن کاتێ لە دنیا بوون چەنەها پیاوی زیرەک و لێهاتوو لێیان نەترسا بەڵام بەهۆی زمانی خۆیان و ئێسە ئێسە کوژراوی کوژراون و هان لە قەورسانەکانە. زمان زۆر خەتەرە برا بەڕێزەکانم. ئەو تاوانانەی کە بە زمان ئەنجامەدرێ بەڕاستی هیچ لە تاوانەکانی تر کەمتر نییە. هەندێ لەو تاوانانە کە بیخەمەوە یادتان جمێن، قسەی پیس، قسەی ناشیرین، باسکردنی ناموس و شەرەفی خەڵکی، بیری لێ بکەیتەوە ئەمانە کەم نین، هەمووی لە تاوانە گەورەکانن کە لە قورئان و لە سوننەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم قەدەغەیان لێ خراوە. قسەکردن لە شتێک کە پەیوەندی بە تۆوە نییە، چەندین کێشە دروست ئەبێ بە هۆی ئەمەوە. مجادەلە و بەربەرەکانێ و دەمەقاڵە و لەسەر شتی بچووک، شتی پڕوپووچ. فڵان وای وت، فڵان کەس وای وت، فڵان ڕەئیس حزب وای وت، فڵانە کەس وای وت، ئەمە کێشەی گەورەی لێ ئەبێتەوە. زۆر گاڵتەکردن، خەڵکانێک پیشەیان هەر بۆتە گاڵتەکردن. گاڵتەکردن ئەگەر کەم بێ و ڕاست بێ و درۆی تیا نەبێت دروستە، بەڵام ئەگەر زیاد لە حەدی خۆی تێپەڕی کرد بەڕاستی ئەبێتە بەڵا بۆ خاوەنەکەی و بۆ خەڵکانی تریش. گاڵتەکردن بە خەڵک، قەشمەریکردن بە خەڵک. غەیبەت کردن کە عارەب لە عارەب بە عارەبی پێ ئەوترێ غیبە کە بەڵایەکی بەربڵاوە لە ناو کۆمەڵگای ئێمەیە دوو زمانی قسە هێنان و قسە بردن هەڵدانەوەی نهێنی خەڵکی یانی بیری لێ بکەنەوە ئەمانە چەنێ موسیبەتی لێ ڕوئەدا لە ناو ئەم کۆمەڵگای ئێمە بڕۆنە مەحکەمەکان ئەیبینن. درۆ و دەلەسەکردن، ئەمانە هەمووی تاوانێلێکن بە زمان ئەنجامەدرێن خۆشەویستەکانم. هیچ سوودێکی نییە عیبادەتێک، نوێژێک، ڕۆژوویەک، حەجێک، زەکاتێک ئەگەر بێت و زمانی ئینسان ڕاست نەبێتەوە. ئەو کەسانەی کە نوێژ ئەکەن و زمانیان خراپە بەڕاستی نوێژەکانیان هیچ سوودێکی نییە. ئەگەر ئەڵێن بەڵگەت چییە؟ هەندێ بەڵگە ئەخەمە ڕوو بۆ جەنابتان. پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیە وسلم لە حەدیثی صحیحا ئەفەرموێ، ئایا ئەزانن مایە پووچ کێیە؟ پرسیاری لە موسڵمانان کرد، مایە پووچ ئەناسن؟ ئەزانن کێ مایە پووچە؟ وتیان ئەی پێغەمبەری خوا ئەوەیە کە دۆلار و دینار و ئەمانەی نەبێ، یانی پارەی نەبێ، لەو زەمەنە پارەی ئەو زەمانە دینار و درهەم. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی نا، مایە پووچ ئەوە نییە، من باسی مایە پووچی لای خواتان بۆ ئەکەم، ئەو کەسانەن کە. پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم ڕۆ نوێژیان هەیە ڕۆژویان هەیە زەکاتیان هەیە بەس دێنە حزوری خوای پەروەردگار جمێنیان بە فڵانە کەس داوە بوختیانیان بۆ فڵانە کەس هەڵبەستووە ماڵی فڵانە کەسیان بە ناحەق خواردووە دایانە لە فڵانە کەس یەعنی خەریکی ئەم گوناحانە بوون جا ئەوانە دێنن لە چاکەکانی ئەو کەسە ئەدرێ بە ئەوان بە خاوەن حەقەکان دانە دانە چاکەکانیان چاکەکانی ئەڕواو ئەدرێ بە ئەوان تا لە ئەخیرا چاکەی نامێنێ. ئەمەنە خراپەی کردووە بە زمانی بە ئەندامەکانی لاشەی چاکەی نامێنێ کە چاکەی نەما چی پێ ئەکەن مایە پوچ بوو کابرا. ئەمجا لە خراپەکانی ئەوان هەڵەگرن ئەیدەن بەسەری ئەوە. ئەمە مایە پوچە لە ئیسلامە. پێغەمبەر صلی اللە علیە و فەرمی حەدیثەکە ئیمامی مسلم ئەیگەڕێتەوە. حەدیثێکی تر هەر وەکو بەڵگە پێغەمبەری خوا صلی اللە علیە و ئەفەرمێ ئەی ئەو کەسانەی کە بە زمانتان خۆتان بە ئیماندار ئەزانن بەڵام ئیمان نەچۆتە ناو دڵتانەوە غەیبەتی موسوڵمانان مەکەن. پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم یا معشر من آمن بلسانه یەعنی کەسانێک بە زمان وتویانە ئیماندارین بەڵام لەولاوە زمان و دەست و ئەندامەکانی تریان بەرەڵا ئەکەن غەیبەتی موسوڵمانان ئەکەن بوختیان بۆ موسوڵمانان هەڵەبەسن ئە ئەمانە بەڕاستی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ حاڵیان خراپە یەعنی ئەمانە بەس ئیمانیان بە زمان هێناوە ئێ خۆشتان ئەزانن ئیمان بەس بە زمان حەساو نییە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ ناچێتە بەهەشتەوە کەسێک کە دوزمانی لە نێوانی موسڵمانانە بکە لا یدخل الجنة نمام لە ڕیوایەتێکی ترا ئەفەرمێ قەتات نمام و قەتات ئەو کەسانن کە کە دوزمانی ئەکەن کە قسەی ئەم ئەهێنن بۆ ئەو قسەی ئەو ئەهێنن بۆ ئەم و ئاژاوە و کێشە و تەفریقە و دووبەرەکی لە نێوانی موسڵمانانە ئەنەنەوە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ لە جوانی ئەم دینە، من حسن اسلام المرء، لە جوانی ئیسلامەتی هەر یەکێک لە ئێمە ئەوەیە کە تەدەخول لە شتێکا نەکەین پەیوەندی بە ئێمەوە نییە. ئایا ئێمە واین؟ چەنێ تەدەخول لە کاروباری خەڵکا ئەکەین؟ کابرایەک بەڕێی خۆیا بە شوێنێکا ئەڕوا یەکسەر تو پرسیاری ئەوەی لێ ئەکەی هە دوای چۆن و باشی بۆ کوێ ئەڕۆی؟ ئێ کاکە تو هەقت چیە بۆ کوێ ئەڕۆ؟ دە بیری لێ بکەرەوە لەوەوە چەند کێشە دروست ئەبێ خۆ هەموو کەسێ ناتوانێ وەڵامت باتەوە زوانت ببڕێ یان زوانت ببەسێ بە شێوەیەک وەڵامت دەداتەوە نازانێ بۆ خۆی تۆ ئەسرارێک و نهێنیەکی ئەو کەشفە ئەزانی دوای ئەوە کەشفێکەی لەلای خەڵکی. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە حەدیثی ترا کە ئەمانە هەمووی حەدیثی صحیحن پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیه وسلم ئەفەرمێ جاری وا هەیە ئینسان یەک وشە لە زمانی دەرئەچێ وشەکە ناشەرعیە یەعنی خوا پێی ناخۆشە ئە ئەم وشەیە کە لە زمانی دەرەچێ 70 ساڵ فڕێداتە ئاگری جەهەنمەوە یەک قسە ئە لەو قسانەی کەوا ئێسە وەکو نمونە بۆتانم هێنایەوە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ، ئایا پێتان نەڵێم ئەو شتەی کە لە لە جیهاد، لە نوێژ، لە زەکات، لە ڕۆژوو چاکترە؟ وتیان، چییە ئەی پێغەمبەری خوا؟ فەرمووی، چاککردنی نێوانی خەڵک، دوو قسەی باش بکە تا نێوانی خەڵک چاک کەی. خۆشەویستەکانم ئەمجا فەرمووی، تێکدانی نێوانی خەڵک بەڕاستی تاشێنەرە. فەرمووی، ناڵێم سەر ئەتاشێ، تووک ئەتاشێ، نا دین ئەتاشێ. دین ئەتاشێ تێکدانی نێوانی خەڵک چەنیەک بە زمانمان نێوانی خەڵکمان تێکداوە بێری لێ بکەنە خۆشەویستەکانم عائیشە فەرمووی ڕۆژێکیان لە خزمەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم دانیشتبووین باسی صەفیە کرا صەفیەی خێزانی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەڵێ من وتم ئەی پێغەمبەری خوا صەفیە کورتە باڵایە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی عائیشە واللهی وشەیەک لە زمانت دەرچوو وشەیەک لە زمانت دەرچوو ئەگەر تێکەڵی بەحری کەی بۆگەنیەکە. خۆتان ئەزانن هەرچی زێرابی ئەم دنیایە هەیە ئەڕاتە ناو بەحر لەگەڵ ئەوەیا بەحر بۆگەن نابێ. هەرچی زێرابە ئەچێتە ناو بەحر بەحر بۆگەن ناکا. یەک وشە لە زمانی تۆ بەس ئەوەنە بڵێی فڵانە کەس کورتە باڵایە بەحر بۆگەن ئەکا ئەگەر فڕەدرێتە ناو بەحرەوە. بیری لێ بکەن خۆشەویستەکانم. ئینسانی موسڵمان دائیمەن. ئەرێنیە دائیمەن ئیجابیە دائیمەن کارو کردەوەکان یانی قسەیەک ئەکەی قسەکانت گشتی خێر و بەرەکەت بێگەرێ ئینسانی مسوڵمان بە قسەکانی لە خواوە خۆی نزیک ئەکاتەوە بار لەسەر مسوڵمانان سوکەکا ڕۆژێکیان چوینە ماڵی مسوڵمانێک چەند نەفەرێک بووین ژوورێکی ژووری دوێخانەکەی زۆر بچووک بوو قەنەفەی تیا دانابوو تەواو حەسر بوو بوو بڕێ تەپڵەشی خستبووە ناوڕاستی کابرا زۆر وەکو بڵێی شەرمەزار بوو نەیەزانی چی بکا ئیتر لەو کاتە منیش پێم وت وتم بۆ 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 بێتاقەت دیاری دەم چاوت تێک چووە ئەیەویست دەری نەبڕێ وتم ئێمە لە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم باشترین پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەو ژوورەی کە ژووری خەوتن بوو، ژووری میوان بوو کە هەیبوو، ژوورێک بوو بەس بەشی ئەوەی ئەکرد کە نوێژی تیا بکا، یەکێ نوێژی تیا بکا، یەعنی پانیەکەی ئەوەنە بوو کە زەلامێ نوێژی تیا بکا، یەعنی بەشی ئەوەی نەئەکرد زەلامێ نوێژ کا و یەکێک لە بەردەمیا بخەوێ. وەکوو بیستووتانە چەند جاریش عەرزتانم کردووە کە کاتێ پێغەمبەر صلی اللە علیە وسلم شەو نوێژی ئەکرد، خاتوو عائیشە ناچار لە بەردەمیا ئەخەوت، کاتێ ئەچووە سوجدەیا. ئەیژەناوە پێیەوە بۆ ئەوەی پێی هەڵکا تا سوجدەکەی بووە. ئەوە ماڵی پێغەمبەر بوو صلی اللە علیە وسلم. ئێمە لە پێغەمبەر باشترین. یەکسەر دەمچاوی گەشایەوە و بێتاقەتیەکەی نەما. ئەو بێتاقەت بوو لەبەرئەوەی ژووری دۆخانەکەی بچووکە. ئینسانی موسڵمان ئەبێ ئاوا دڵی موسڵمانان خۆش کا. کاتێ ئەچیتە ماڵی کەسێک کە نانەکەی هاکەزاییە، نانێکی هاکەزایی هەیە، بیخەرەوە بیری کە پێغەمبەر صلی اللە علیە وسلم چووەتە ماڵی هەندێک لە موسڵمانان تەنها سرکەیان بووە خزوێتێ بەردەمی پێغەمبەر صلی اللە علیە وسلم. پێغەمبەری خواش صلی اللە علیە وسلم فەرموویەتی بەڕاستی باشترین خواردن باشترین شۆربا سرکەیە بۆ دڵ خۆشکردنی ئەو موسڵمانە. وە جاری وایش هەبووە میوانی هاتووە پێغەمبەر صلی اللە علیە وسلم بە سەحابەیەک فەرموویەتی بڕۆ تەئکید کە بزانم لە ماڵەکانمان هیچ هەیە بۆ میوانە هاتۆتەوە وتی وەڵڵا ئەی پێغەمبەری خوا هەموو خێزانەکانت گەڕام هەر هەموویان فەرموویان تەنها ئاومان هەیە تەنها ئاومان هەیە. بۆ بێتاقەتە بی ئەگەر شتێکی باشت نەبێ بیخەیتە بەردەمی میوانەکەت یا ئەگەر میوانێکت هات میوەی میوەت نەبێ لە ماڵەوە بیدەی پێی یعنی ئاوا دڵی مسوڵمانان بەنەوە برا بەڕێزەکانم. باشترین موسڵمان پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی، ئەو کەسەیە کە موسڵمانان لە زمان و دەستی پارێزراو ئەبن. قورئان فێرمانەکا خۆشەویستەکانم دائیمەن زمانی خۆمان زەبت بکەین حەتا بەرامبەر بە ئەو کەسەیشی کە کافرە، حەتا بەرامبەر بە کافر فێرمانەکا کاتێ لەگەڵ کافرێکا مناقەشە ئەکەین ئەوەتا خوای تەعالا ئەفەرموێ بڵێ، وئینا ئەو ئیاکم لەعەلی هودی ئەو فی ضلال مبین، ئێمە و تۆ، ئێمە و ئێوە یا یەعنی وەکو چۆن بڵێی تۆپێکە یا تۆپەکە ها لە ساحەی ئێوە یا ها لە ساحەی ئێمە، سبحان اللە یەعنی حەق پێغەمبەر صلی اللە علیە وسلم وا تەشبیهی ئەکا یەعنی یان ئێمە لەسەر حەقین یان ئێوە، یان ئێمە لە گومڕاییەکی گەورەیان یا ئێوە. ها تەماشاکەن ئە ئەم یەعنی ئە ئەم ئوسلوبەی قورئان ئەگەر ئێمە هەمان بێ لەگەڵ بەرامبەرەکانمان یەکسەر کابرا ئەکرێتەوە. کاب ئیمامی شافعی ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ من خۆم بە حەق ئەزانم بەس لەوانەیە حەق لای من نەبێ لای برا برا هاوڕێ بەرامبەرەکەم بێ. ئەو بە ناحەق ئەزانم کاتێ مناقەشە ئەکەم خۆم بە حەق ئەزانم ئەو بە ناحەق ئەزانم بەڵام لەوانەیە ئەو لەسەر حەق بێ من لەسەر حەق نەبم با دانیشین قسە بکەین تا بزانم بگەینە ئەنجام اللە اکبر ئەم ئوسلوبەمان هەبێ خەڵک لە ئیسلام ئەتۆرێنین نابین خەڵکێکی زۆر لە ئیسلام تۆراوە هەر زمانەکەین و یەکسەر خەڵک کافرەکەین خەڵک لە ئیسلام دەرەکەین ئەمە لەگەڵ بەرامبەرەکانە کە لەوانەیە بەرامبەرەکەت کافر بێ وەکو ئایەتەکە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فێرمانەکا ڕۆژوو ئیسفادەی نییە ئەگەر زمانت نەگری نوێژ ئیسفادەی نییە ئەگەر زمانت نەگری پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمێ هەر کەسێ زمانی خۆی نەگرێ لە قسەی هیچ و پوچ لە قسەی پیس لە قسەی ئەو قسە ناشرینانە کە ئەکرێ لە ماڵەکانا و لە ناو خەڵکە ئەگەر زمانی خۆت نەگری ڕۆژۆکەت هیچ ئیسفادەیەکی نیە تەنها تینوێتی و برسێتی بۆ ئەمێنێتەوە اللە اکبر. وە کۆتایی ئەم وتارە بەو حەدیسەی پێغەمبەر صلی اللە علیە وسلم عەرزتان ئەکەم کە پێغەمبەری خوا فەرمووی لەوێ فەرمووی قسەی وا هەیە یەک کەلیمە قسە 70 ساڵ ئەتخاتە ئاگری جەهەنمەوە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە بەرامبەریا ئەفەرمێ جاری وا هەیە قسەیەک لەبەر خاتری خوا لە زمانت دەرئەچێ لەناو بەهەشتا پلە پلە بەرزەکانی بەهەشتت بەر بەرئەکەوێ بەو قسە بەرزت ئەکاتەوە هەتا ئەتگەیەنێتە بەرزترین پلەکانی بەهەشت قسەیەک خۆشەویستەکانم دڵی مسوڵمانێکی پێ خۆشەکەی قسەیەک ئیحترام ئیحترام ڕێز چەند خۆشە تۆ بەرامبەر بە ئێستا بەرامبەر بە یەکێ قسە ئەکەی یعنی بە ئیحترامەوە قسە بکە یەی حەقی خۆی پێ بدە بۆ نمونە ناوی کابرا تێری و ناوەکەی وە جوانی خۆ چەند خۆشە کاکێکی لەگەڵا بخەی هەنێ کەسێ هەتا بەرامبەر بە مەلایەک بە مامۆسایەکی ئاینی قساکە ها مەلا مەلا بابە خۆ ئەتوانی بێژی مامۆسا گیان خۆ هیچ لێکەم نابێتەوە دڵی ئەو کەسە ڕائەکێشی زیاتر بەدەمتەوە دێ ئەڕۆیتە لای دکتۆرێک لای حاکمێک لای خەڵکێک سەیرەکەی جاری وایە بە ناوی خۆی قساکە ئێ گەر تۆ ناوەکەی خۆی ناوێکی یعنی یەک کەلیمە یەک وشەیە لەوانەیە وا بکا ئەو زیاتر خزمەتت بکا زیاتر بێتە دەمتەوە زمانە زمان ئەگەر شیرین بێ بەڕاستی مار لە کون دەردێنێ جاری وا هەیە یەک وشەیە پێغەم ئەو حەدیسەی پێغەمبەر صلی اللە علیە و سلم بۆ ئەوەیە یەک وشەیە هیدایەتی کەسێکی پێ دەی بە یەک وشە واللە کەسێک گەنجێک هاتە مزگەوت لە ڕەمەزانا گوێی لە وتاری ڕەمەزان بۆ عەسران هات بۆ مزگەوت. پرسیاری کرد وتی مامۆستا من تەڵاقێکی ئاوام خواردووە تەڵاقەکەم ئەکەوێ وتم مەجالی مەجالێکی کەمت ماوە. یەکسەر لە من تەمەنی گەورەتر بوو ئەو کاتە من باسی مزگەوتی تەقوا ئەکەم لە مەجموعەکە لە ساڵەکانی نەوەتەکان کۆتایی نەوەتەکان یەکسەر پەلاماری دەستی دام دەسم ماچ کە وتم دەسم ماچ مەکە بۆ دەسم ماچەکەی فەرمووی مامۆسا وەڵاهی ئێسە لە خزمەتی فڵانە مامۆسا بووم وەڵاه بە تف دەری کردمە دەرەوە. من پرسیاری تەڵاقم لێ کرد ئەو توڕە بووم لێم و بڕێ جوێنیشی پێدام و تفێکی لێ کردم و دەری کردمە دەرەوە. وە تۆش بەم ئوسلوبە جوابت دامەوە ئیتر کابرا خوا ئەگەدارە وتی لەمڕۆ بەدوا تا ئێستا نوێژم نەکردووە هەر خراپەی وام کردووە بۆتی باس کەم سەرت سپێ بێ بەس لەمڕۆ بەدواوە ئەبێ من ئیتر ئەم مزگەوتە شوێنم بێ واللە براینە خوا ئەگەدارە نوێژی بەیانیانیش پێش هەموومان ئەهات بۆ مزگەوت یەک قسە یەک وشە جاری وا هەیە زەلامێک هیدایەت ئەدەی.